خۆشەویستان ئەزیزان فاکسەکاندن سپاسانەکەین لە ستۆکۆڵم یادی چلەی نەمرقادە دیلان بەڕێوە چوو ئەم ڕێوڕسمە لەلایەن بنەماڵەی نەمر دیلانەکان مەساڵح دیلان قادە دیلان سێ کوڕی دکتۆر سرود هەڵبەست کە ئێستا لە ستودیۆدایە و کاکوونەری خۆشەویست لە ستۆکۆڵم بەڕێوە چوو ساڵی 99 4-5 دقیقێک ماڵی ئامادە کردە کۆمەڵی هونەرمەند بەشدارن پێکەوە تەماشایەکەین. ئای چەند خۆشە بە ئاستەمێ گوێم لێ ئەم دەنگە دەنگی دڵە هی کێیە ڕێگا چۆڵکەن ئازار شکێنی پێیە دوو ئاوانە تاڤگەی زەڵمە یازێ لە دوور هاتووم جەژنم بکەم جەژنی نەورۆزی کورد بکەم تێر بۆنی نێرگێز بکەم جوان تەماشای خێڵان بکەم لە ڕێیەکی زۆر دوورەوە هاتووم بۆ ئەو دێو شارە زوور شاد بم بە ڕەنگی سەوز و سوور بە مۆسیقای چەمی بخۆر بە مۆسیقای چەمی بخۆر پڕ بەڕۆژ بووم بۆ ڕەشبەڵان بۆ زلمەی پێ و دەنگی زۆرنان نیازم وابوو زوو دەستگرم لەو بەزمەدا پێهاگرم یاران مەپرسن لە ڕەنگی زەردم لە ناڵە ناڵ و لێش و دەردم لە سایەی بەختی تاریک و تاڵم هاودەمی خەم و فرمێسکی هاڵم سینە مەرزڵگای کاروانی خەمە دڵم خەڵوەتی کۆری ماتەمە دەروون پرە لە گوێ و شین ناڵە ڕوو لە هەورە زەنی هونەرمەندی چاو لێگەنی و ئەرخەوانێک پێکەنی ئەی شارەکەم ئەی شاوارەکەم ئەی شاوارەکەم دیلانەکەم بەیدا دەستی ماڵەوەی سەرمای شعر خۆینایە سەر دیوانی هەتا هەتایی دیلانێ بووەوەی دیلانێ بووەوەی دەستێک نەبوو دیلانێ بووەوەی دەستێک نەبوو هەورێ لە خوار دوور خاتەوە
کۆچەریە بووی ڕێیەک نەبوو کاروانت بۆ جیاکاتەوە پردی هۆنراوە دەنواوسی ڕەزات ئاخەیای پردی هۆنراوە دەنووسی ڕەزدایی چوار وەرزە بوو بۆ سەمای بەفرە گەڕای ساماڵت تاوە تەرزە بوو ئەیارەی